عیسای پروردگار بۆ ماوەی 3 ساڵ لە ناوچەی فەڵەستین دەگەڕا و چاکی دەکرد و هەموو ئەوانەی ئیبلیس دەستی بەسەریاندا گرتبوو چاکی دەکردنەوە. خەڵکانی هەژار و سادە و ساکار خۆشیان دەویست، بەڵام پیاوانی ئاینی جولەکە لە ئۆرشەلیم خەریکی پیلاندانان بوون بۆ کوشتنی. مەسیح ئاگاداری پیلانەکەیان بوو کە ڕۆژانی بەرزکردنەوەی نزیک بووە، پێداگری کرد لەسەر ڕۆیشتنی بۆ ئۆرشەلیم. ئەگەر بزانی کۆمەڵی پیاوی بەدکار لە شارێکی دوورەوە خەریکی پیلاندانانن بۆ گرتن و ئازاردان و کوشتنت، ئایا ڕوو لەو شارە دەکەی؟ بەڵام مەسیح بەرەو شارەکە چوو. لەو کاتەوە عیسا دەستی بەڕوونکردنەوە کرد بۆ قوتابیەکانی کە دەبێت بچێتە ئۆرشەلیم. لەوێ بەدەستی پیران و کاهینانی باڵا و مامۆستایانی تەورات زۆر ئازار بچێزێت و بکوژرێت، و لە ڕۆژی سێم هەستێنرێتەوە. ئیسا ئەو پاشا زەمینیە نەبوو کە قوتابیەکانی چاوەڕوانی بوون. قوتابیەکان لەو باوەڕەدا نەبوون خودا ڕێگە بدات تاکە هەڵبژێردراوەکەی ئازار پێشێ و لە خاچ بدرێ. بۆیە پەتڕۆس بە ئیسای گوت: خودا نەکات گەورەم، هەرگیز ئەمەت بەسەر نەیەت. عیسا ئاوریدایەوە و بە پەتڕۆسی فەرموو: لەبەرچاوم لاچۆ، ئەی شەیتان، تۆ کۆسپی لەبەردەبم، چونکە بیر لە شتە خودایەکان ناکەیتەوە، بەڵکوشتی مرۆڤانە. قوتابیەکان پێشبینیان دەکرد مەسیحی پاشا ئیمپەراتۆریەتی داگیرکەری ڕۆم لە ناوبەرێت و حکومەتێکی نوێ لە ئۆرشەلیمدا بمەزرێنێ. تەنانەت لە کاتێکدا گەشتیان دەکرد، قوتابیەکان لە نێو خۆیاندا مشتومڕی ئەوەیان بوو کێ لە حکومەتەدا بەرزترین پلەوەر دەگرێت. بۆیە مەسیح بە قوتابیەکانی گوت: ئەوەی دەیەوێت لە نێوانتادا پایی بەرز بێت با بێتە خزمەتکارتان، هەروەک کوڕی مرۆڤ کە نەهاتووە خستاک و خزمەت بکرێت، بەڵکو خزمەت بکات و ژیانی خۆی بەخت بکات. مەسیح نەهات بۆ سەر زەوی بۆ داگیرکردن و زاڵبوون بەسەر پاشایەتی زەمینی و سیاسیەکاندا، بەڵکو بۆ زاڵبوون بەسەر شەیتان و حوکمڕانی کردن لە دڵی مرۆڤەکاندا. بۆیە عیسا دەفەرموێ: پاشایەتی خودا لە نێوتاندایە. بەڵام پێش ئەوەی پاشا ئاسمانیەکە حکومڕانی لە دڵی مرۆڤەکاندا بکات، پاشان لە تەواوی جیهان دەبێت یەکەم جار باجی گوناهی جیهان بدات و زاڵبوون بەسەر مردندا جێبەجێ بکات. ئەمە بوو ئەرکی عیسا لەسەر زەوی.